سلاو فێر خوازی عزیز، بەشی شەشەم وانە یەکەم. باسی دەروازەیەک بۆ ئەگەر دەکەین. بابزانین مەبەستمان لە چییە؟ لە کاری هەڕەمەکی. کاری هەڕەمەکی ئەو کارەیە کە ناتوانین پێشبینی ئەنجامەکەی بکەین، وەکو هەڵدانی بەردەزارێک کە نازانین ئەنجام چەند دەردەسێت. تاقیکردنەوە کە ئەمیش هەڕەمەکیە. مەبەستمان لە تاقیکردنەوە کارێکی هەڕەمەکیە یان دووبارەبوونەوەی کارە هەڕەمەکیەکەیە چەند جارێک بە دوای یەکدا، وەکو هەڵدانی بەردەزارێک 10 جار یاخود 5 جار. کۆمەڵەی ئەنجامەکانمان هەیە. بریتیە لە چی؟ بریتیە لە کۆمەڵەی هەموو ئەو ئەنجامانی کە لە توانا دابێت لە کارێکی هەڕەمەکیدا، واتە هەموو ئەو ئەگەرانەی کە دەکرێت ڕوو بدەن بەیەکەوە کوام بکەینەوە، پێی دەگوترێت کۆمەڵەی ئەنجامەکان. مەبەستمان لە ڕوودا و چییە؟ ئەنجامێکە لە توانا دابێت یان کۆمەڵە ئەنجامێک کە لە توانا دابێت بەمە دەگوترێت ڕوودا. و بۆن منە دەستکەوتنی ژمارە 3 یاخود ژمارە 2 لە هەڵدانی بەردەزارێک. ئەگەری تیۆری چۆن ئەگەر بدۆزینەوە؟ ئەگەری ڕووداوێک لە تاقیکردنەوەیە کە ئەنجامەکەی ئەگەری یەکسانیان هەبێت، بریتیە لە ژمارەیەکی ڕاستی و بەم شێوەیە دەدۆزرێتەوە، واتە ئەگەری ئەی، ڕووداوی ئەی دەکاتە ژمارەی هەموو ئەو بارانەی کە ڕووداوەکە دێنێتە دی لەسەر ژمارەی هەموو بارەکان کە لە توانا دابێت. پێوانەی ئەگەری ڕووداوێکی ژمارەیەکی ڕاستییە، ئەنجامی ئەگەر، واتە ئەگەری هەر شتێک بدۆزینەوە، ئەنجامەکەی ژمارەیەکی ڕاستییە و هەمیشە لە نێوان 0 تا 1 لەم نێوانەدایە. ئەگەر هات و ڕووداوەکە ئەستەم بێت، واتە بە هیچ شێوێک ڕوو نەدات، ئەوە ئەگەرەکەی 0ە و ئەگەر دڵنیایی بێ ئەگەرەکەی 1ە. بە هەمان شێوە سەرجەمی ئەگەرەکانی هەموو ڕووداوەکانیش ئەنجامەکەی دەکاتە 1. واتە چەند ئەگەرێکمان هەبێت بەیەکەوە کە تەواوکەری یەکتری بن، سەرجەمی هەمویان کۆ بکەینەوە دەبێ بکاتە 1. بۆ نمونە، دۆستی بەردەزارێکی هەڵدا ئەگەری دەستکەوتنی یەکێک لە چەند جارەکانی 3 چەندە؟ ئەگەرەکەی چەندە؟ سەرەتا کۆمەڵەی ئەنجامەکان دیاری دەکەین. لە هەڵدانی بەردەزارێک لە 1, 2, 3, 4, 5, 6 ئەو کۆمەڵە ژمارەیەمان هەیە کە ئەگەری هەیە دەرچێت. بەڵام بۆ ئەو ڕووداوی کە باس کراوە، ئەگەری چەند جارەی 3 واتە دەبێت 3 دەربچێت یاخود 6، کەواتە چەند ژمارەمان هەیە کە دەربچێت؟ 2 ژمارەمان هەیە. لە کۆی چەند ژمارە؟ لە 6 ژمارە. ئەگەر هێمای M3 دابنین بۆ چەند جارەی 3، کەواتە بە یاسای ئەگەر بیدۆزینەوە، دەکاتە گوتمان دەکاتە ئەو ژمارانی یاخود ئەو ڕووداوانەی کە دەکرێت ڕووداوەکە بێننە دی، وەکو لێرەدا ڕووداوەکە چەند جارەی 3 کە 2 ئیحتیمالیمان هەیە و سەرجەمی ڕووداوەکانی 6 ڕووداون، کەواتە 2 لەسەر 6 دەشکاتە 1 لەسەر 3 بە نزیکی 0.3333. واتە بە نزیکەی لە 133.33 چەند جارەی 3 دەردەچێت. یاسایەکمان هەیە، یاسای بنەڕەتی ژماردن. ئەگەر ئێم ڕێگا بۆ هەڵبژاردنی یەکەم و ئێن ڕێگا بۆ هەڵبژاردنی دووەم هەبێت، ئەوە ئێم لێکدانی ئێن ڕێگا بۆ هەڵبژاردنەکان بەیەکەوە هەیە. مەبەستمان لە چییە؟ ڕێژەی ئەگەرەکانی ڕووداوێک چۆن بدۆزینەوە؟ سەرەتا هەموو ئەنجامانی کە لە توانەدایە بیژمێرە، واتە کۆمەڵەی ئەنجامەکان بنووسە. پاشان ئەو ئەنجامانە بژمێرە یاخود دیاریان بکە کە پاسادانی ڕووداوەکەی تۆ دەگەن. بۆ نمونە، ژەمی خواردن لە ئوتێلێک بەم شێوەیە: لە نێوان چاو قاوە یەکێکی هەڵدەبژێریت و لە نێوان پەنیر و گۆشت و هێلکەش یەکێکیان. واتە سەرەتا لە چاو قاوە یەکێکی هەڵدەبژێری ئەمە یەکەمیان،
و بۆ دووە میشیان بەشی دووەم خواردنەکەی لە گۆشت و یەکە و پەنیر یەکێکیان دەبژێریت. بەم شێوەیە واتە تۆ لەگەڵ چا و هەم لەگەڵ خاوا دەتوانی هەر یەکێک لەم سێ خواردنانە دانەیەکیان هەڵبژێریت. کەواتە خواردنەکان دەبن بەچی؟ قاوە لەگەڵ هەرسێکیان ئەمە سێ خواردن و چایش لەگەڵ هەرسێکیان واتە شەش ئەنجاممان دەستکەوت. نمونەیەکمان هەیە داناویستی وشەی نهێنی تایبەت بۆ چوونە ناو ئینتەرنێت هەڵبژێرێت. ئەم وشەیە پێک دێت لە دوو پیت لە پیتەکانی ئەبجەدی ئینگلیزی بە دواییدا چوار ڕەنوش، واتە دوو پیت لەگەڵ چوار ژمارە بەکاری هێناوە بۆ دروستکردنی وشەی نهێنیەکە. ئێستا پرسیارەکەوە دانا دەتوانێت چەند وشەی نهێنی دروست بکات ئەگەر بزانیت کە پیتی ئۆ ڕەنووسی سفر ناتوانێت بەکار بێنێ. چۆن شیکاری بکەین؟ دانا دەتوانێت هەر پیتێک لە نێوان 25 پیت هەڵبژێرێ. خۆمان 26 پیتمان هەیە، بەڵام لەبەرەوەی وتویتی ناتوانی پیتی ئۆ بەکار بێنێ کەواتە 25 پیت دەمێنێتەوە و ڕەنووسی سفریش ناتوانێت بەکار بێنێ. لە یەکەوە تا نۆمان هەیە، واتە نۆ ڕەنووسمان هەیە. یاسای بنەڕەتی ژماردن بەکاردێنی لێرەدا پیتی یەکەم لە 25، پاشان پیتی دووەم هەر لە 25، اینجار چوار ڕەنووسەکانی تریش ژمارن. ڕەنووسی یەکەم لە نۆ دانە هەڵی دەبژێرن و ڕەنووسی لەبەردەستەوە بە هەمان شێوە بۆ ڕەنووسی دووەم، ڕەنووسی سێم و چوارەمیش بە هەمان شێوە نۆ ڕەنووسی لەبەردەستیدایە. ئەم ژمارانە هەمووی لێکدانی یەکتری دەکەین، واتە 25 لێکدانی 25 لێکدانی نۆ لێکدانی نۆ لێکدانی نۆ لێکدانی نۆ، واتە ژمارەی وشە نهێنیەکان 25 توانی دوو، واتە 2025 لێکدانی خۆی لێکدانی نۆ توانی چوار، کە دەکاتە 4,100,625 وشەی نهێنی دەتوانێت دروست بکات. لەم وانەیەدا دەروازەیەک بۆ ئەگەر ئاشنا بووین، زانیمان ئەگەر مەبەستمان لە چییە و ئەگەری تیۆری فێربووین چۆن دەدۆزرێتەوە، پاشان یاسای بنەڕەتی ژماردن فێربووین زانیمان مەبەستمان لە چییە. سوپاس بۆ گوێگرتنتان.